چوار سالی رابردوی کابینکی عبادی با کومالک قناغی سخت و دجوار تیپریو لیستاش دا لگل نزیگ بونوی وادی حال جارنکانی عراق هزو لین سیاسی کن بلیستی هاو بشو زیادی آمده کاریان کردوا لینی کردیش که پیکاتی دومی عراقن آمان زیانه ریجه کی برز لکرسیکانی پرلمان بدست بینن با تایبت دوای او گورنکاری بسر نوتا زیناکو ککند هاتو زربی گرندره و جرد سلاتی بغداد پرلمانتاری کی خولی پیشوش هر بای کود کرنیک لە هەڵبژارنەکانی داهاتوو بە مەترسیەکی گەورە ناودەبات و پێی وایە دەبێت شکۆی کورد جارێکی تر بگەڕێتەوە. پێمان باشە کورد ئەگەر لە ناو خۆشیە لە ناو ماڵی خۆشیە خلافات و شت لەبین نێوان هێزە سیاسەکان هەبێتن، بەڵام لە دەرەوەی هەرێمی کوردستان لە بەغدا بزات دەبێ هەموو یەکگر بن بە تایبەتی لەو قۆناغەدا. ئێمە لە قۆناغەشی زۆر هەستیارداین. حکوومەتی عێراقی ئێستا تەفسیر بەپی خۆی تەفسیری دەستور دەکاتن و دەستور ئەو خاڵانەی کە خۆی دەیەوێتن بیسەپێنی دەیسەپێدیتن ئەو خاڵانەی کە لە بەرژەوەندی هەرێمی کوردستان و کوردستاندایە ئێمالیەکات بایکۆتکردن هەڵەیەکی مێژوویە. کورد بە هیچ شێوەیەک ناکرێت لە ناوچەند جێناکۆکەکان ناکرێتن کورد بایکۆتی بکاتن کە بایکۆت بکات و بە جەماوەرەکەشی بڵێ بەشداری لە هەڵبژاردنەکانیانەکان دەستور دەبەزێنێتن بە نسبەت مەسەلەن نەتەوەیی نیشتمانیەکان. زانا ڕۆستایی پەرلەمانتاری ئێستای عراق دەڵێت گەلی کورد توانی 20 کورسی پەرلەمان لە ناوچە جێناکۆکەکان بەدەست بێنێت و وتیشی پێویستە ئەم ڕێژەیە بەدەست بهێنرێتەوە. ئاوکات پێشی وایە بوونی کورد بۆ داکۆکی لە جێبەجێکردنی دەستور و مافەکانی کورد پێویستیەکی گرینگە. ئێستا لەم هەڵبژاردنە هەڕەشە لەسەر پێگەی کورد هەیە لە ناو پەرلەمانی عراق کە ئەم ژمارە بەدەست نێنیتەوە. بە تایبەتی ئێمە 20 کورسیمان هەیە لە ناوسە جێناکۆکەکان لە نەی نەوا و لە کەرکووک و لە دیالە. ئەم 20 کورسیە مەترسی ڕاستەقینیان لەسەرە. بۆیە دەبێت کورد هەموو هەولێکی خۆی بدات ئەم 20 کورسیە بەدەست بێنێتەوە. کورسی پارێزگاکانی هەولێر و سلێمانی دهۆکمان پارێزراون ئی کوردن زەهی کام حیزب زیاترە کام حیزب کەمترە ئەو شتێکی ترە. بەڵام کورسی نەینەوا و کەرکووک و دیالە لە ژێر مەترسیەکی ڕاستەقینەدان. بۆیە دەبێت ئێمە وەکو لایەنە کوردستانیەکان هەڵمەتێکی بانگەشەی گەورە بکەین لەو ناوسانە. من دەزانم هەندێک لایەن هەیە بە پێچەوانەوە دیانەی خەڵک ستارکەن و هەڵبژاردنەکەن، بەڵام ئەمە جگە لە زیان لە کەرکووکدان و زیاندان لە کورد هیچی دیکە نییە. لە قۆناغی داهاتوو شەڕی ئێمە شەڕێکی دەستوریە. شەڕ نییە بۆ زیابوونەوە لە عێراق، ئەمە بەسەرچوو لەم قۆناغا. لە قۆناغی داهاتوو بۆ پاراستنی مافە دەستوریەکانی هەرێمە لە ناو دەستوری عراقیدا. لایەنە سیاسیەکانی کوردستان لە هەڵبژارنەکانی ڕابردوی عراقدا توانیان 65 کورسی پەرلەمان بەدەست بێنن و لەو نێوەندەدا پارتی خاوەنی 28 کورسی و یەکێتی خاوەنی 21 کورسی و بزوتنەوەی گۆرانیش خاوەنی 7 کورسی و یەکگرتووی ئیسلامیش خاوەن 4 کورسی و کۆمەڵی ئیسلامیش بە 3 کورسی بەشداری پەرلەمانی عراقی کردووە. بەڵام دوای لەدەستدانی لە 151 خاکی کوردستان و ناوچە جێناکۆکەکان مەترسی هەیە لە هەڵبژار نەکانی ئەم ساڵدا پێگەی کورد بەرەو لاوازی بڕوات. شارەزایانیش دەڵێن دەبێت کورد بە هەموو شێوەیەک بەشداری پرۆسەکە بکات و بایکۆتکردنیش لە هەڵبژارنەکان بەهێڵی سوور ناو دەبن. ئاراس عەزیز، کەناڵی پێام، هەولێر.